لێکەوتەکانی ژەهر خوارکردنی چەند بەرپرسێکی باڵای یەکێتی ڕۆژ بە ڕۆژ زیاتر دەبێت. بە جۆرێک مەلا بەختیار، ئەندامی ئەنجومەنی باڵا و بەرژەوەندیەکانی یەکێتی ڕاگەیەندراوێکی بڵاو کردووەتەوە و لە بەشێکیدا دەڵێت ئێستا لە ناو ململانەکانی یەکێتی لافی چ بیر و باوەڕێک لێدەدرێت شانازی بە کام ململانەوە بکرێت. چۆن ساڵانە یادی ژەهر خواردن لە ناوخۆمان بکەین؟ ئەوانی تاوانەکەیان ئەنجام داوە شەرم ئەکەن باسی بکەن. ئەوەی جێگەی پرسیارە، تا ئێستا ئەم کەیسە نەچۆتە دادگا. شارەزایەکی یاسایی بە پێویستی دەزانێت ئەگەر ئەو کەسانی ژەهر خوارد کراون سکاڵا تۆمار نەکەن، پێویستە داواکاری گشتی بێتە سەرخەت. بە قەناعەتی من پلانی پەیوەندی بۆ بێجارە تحقیق نەگەیشتۆتە ئەنجام، چونکو مەتا ئێستا ئەوانی کە ئێمە جۆمالەیە بێت با بڵێن لێکۆڵینەوە لەو بابەتە بەردەوامە، هەتا ئێستا سەد لە سەد با بڵین لانەیە بەڵگەیەوە لە بەردەسانە بێت کە ئایامانە بەڕاست دەرمان خواردکراون یا تەنیا شایعاتیشی عیلامیە دروستبووە لەسەریان. ئەگەر هات و لەو چوارچەوێدا ئەگەر هات و بەڵگەکان کافی بوون بۆ پێشکەشکردنی با بڵین سکاڵا و بەرزکردنەوەی بۆ دادگای لێکۆڵینەوە لێ بەعنی با بڵین بڕیار وەرگرتن لەسەر ئەو کەیسە، ئەو کاتە بابەتەکە گۆڕێ بۆ بابەتی ژیکە و دەبێت منجاریکە ئاماژەم پێدا یاسابێ لەسەر و هەمومانەوە بێت بە تایبەتی دادگا و داواکاری گشتی لەمەدا زۆر زۆر گرنگە دەوە ببینێ. هاوڵاتیانی سلێمانی هەر یەکە و بە جۆرێک باز لەم بابەتە دەکات، بەڵام هەمووان لەسەر یەک خاڵکۆکن کە پێویستە ئەم بابەتە ببرێتە دادگاکان بۆ ئەوەی بکەرانی ئەو کارە بۆ ڕای گشتی و هاوڵاتیان ئاشکرا بکرێن و بناسێنرێت، چونکە بە وتەی هاوڵاتیەک ئەوە تاوانێکی گەورەیە. بەڕاستی دیاردەیەکی زۆر ناشرینە نەشیاوە، هیوادارم کۆمەڵگای کوردی دوور بێت لەم دیاردەوە. بەڕای من ئەگەر ئەم کەیسە ئەوەی ئەمە بکە تاوانبارە، بەڵام من ڕایەکەم هەیە ئەم کەیسە کە ئەیرێ بە دادگا ئەگەر ڕاست بێ بکەرەکەی حەقە دادگایی عادلانی خۆی بکرێت، و ئەگەر ئیدعایەکی مزەیەفیش بێ بە هەمان شێوە دادگای ئەو کەسە بکرێت، کە چونکە بەڕاستی تۆمەیەکی کەم نییە، ئەمە گەورەیە. شارەزایانی یاسایی بە پێویستی دەزانن کە بەشی یاسایی یەکێتی نیشتیمانی کوردستانیش چی دیکە لەم کەیسەدا بێدەنگ نەبن و بە کاری خۆیان هەستن. هاوکات هاتنە سەرخەتی داواکاری گشتی گرنگیەکەی ئەوەیە بەدەر لەوەی کە ئەم بابەتە پەیوەندی بە فیگەرێکی سیاسی لایەنێکەوە هەیە مافی گشتی تێدایە و دەبێتە هۆی کەمبوونەوەی متمانە لە نێوان هاوڵاتیان. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.